دکتۆر کارزان خۆشحاڵم بە بەرنامەی کورد کۆنەکشن لە هەفتەی ڕابردوو سەرۆکوەزیری عێراق مستەفا کازمی سەردانی واشنگتنی کرد. عێراقیەکان بە گشتی و کورد بەتایبەت چۆن دەڕوانن ئەم سەردان؟ سلام. هەلبەت مۆزوو زیارەت کازمی بۆ واشنگتن لەسەر داوای سیاسەتمەدارانی ئەمریکا بوو بەتایبەت سەرۆک. ئەم زیارەتە هەڵبەت بۆ کورد هیچی تێدا نییە لە زەرەرەکەی زیاتر. ئەمە یعنی حساباتی زەرەرەکەن، حساباتی ئیجابیاتی کازمی حتاکو ئەمڕۆ تەقریبەن ئیعلان بووە، هەم بەرامبەر بە کورد، هەم بەرامبەر بە خەڵکی عێراقیش. بەڵام ئێمە حساباتی پشتی ئەوە ئەکەین ئەگەر بێت و ئەو توقعاتە کە لە مشتی ئێمەدایە ئەگەر سەد بگرێ ئەتوانین لەو خەتەوە ئێمە بچینە ژوورەوە بڕێک قازانجی لێ دەرکەین. تەسلیبات ئەڵێ ئەمەش سەرپرایزەکەیە. تەسلیبات ئەڵێ ئەنەهو لە پشتی پەردەوە مەریەم ڕەجەوی لەگەڵ کازمی لەگەڵ سەرۆک ترامپا لە کۆبونەوەیەکدا باسی هەنێ مەوزوع کراوە. ئەو مەوزوعە تایبەتە بە سیاسەت نێوان عێراق و ئێران. جا چی لەو مەوزوعە ڕوویداوە؟ ئەوە حسابات ئەوەمان نەکردووە هێشتان، حتاکو بزانین تاکید چی باس کراوە لەو بابەتە. ئایا زۆر بە کوردە یان ئەوە تا کورد ئەتوانێت قازانجێکیان سوودێکی لێ ببینێ؟ بەس دکتۆر، سەردانی کازمی لەگەڵ سەردانی سەرۆکوەزیرانی تری عێراق چه جیاوازییەکی هەیە؟ جیاوازیەکی زۆری هەیە. هەڵبەت سەرۆکەکانی پێش، سەرۆکوەزیرەکانی پێش خۆیان داوایان ئەکرد بێن بۆ ئەمریکا لەبەر ئەوەی بتوانن دوو قسە لەگەڵ ئیداری ئەمریکی بکەن و ئەمریکا خۆی مێزە لە عێراق و دیارەوە ئەو شتانە. بەڵام ئەمەنە ئەم سەرۆک وەزیرانە لەسەر داوای سەرۆکی ئەمریکا هاتووە بۆ ئەوێ، واتە مەسەلەکە گرنگترە لەوانەی کە سەرۆک وەزیرەکانی پێش و هاتن و کۆبوونەوەیانەکرد لەگەڵ کۆنگرسمان، ڕەئیس، لەگەڵ هەموو ئەوانەی کە دەسەڵاتدارن لە ئەمریکا. کازمی بەرنامەیەکی تایبەتی هەیە، ڕەنگە لە پشتی کازمیشەوە هەنێ هێزی سیاسی خارجی هەبێت، بێگانە هەبێت بە تایبەت ئەمریکی بۆ ئەوەی بتوانن هەنە ئیستقلالێک بخەنە ناو عێراقا و ئێران لەم خەتە دەرکەن، هەرچۆن توانیان تەأسیرێکی جددی لەسەری بکەن لە سووریا. ئەمڕۆ بە هەمان شێوە دەست بەکارن بۆ ئەوەی ئێران لە خەتی عێراقا دەرکەن و دوایی بەرنامەیەکی تایبەت بۆ ئەمریکیەکان لە عێراقا بێت و سیاسەتی ئەمریکیش چۆن لە عێراقا بڕێوە چێت. دکتۆر کارزان، مەلا بەختیار لە وتارێکی لەم دواییانەدا دەنووسێت ڕاستەپاردەی وەزیری دەرەوەی ئەمریکا پۆمپیۆ بۆ کازمی کە لەگەڵ هەرێمی کوردستان ڕێک بکەوێ جێ نگەرانیە. هۆی چیە مەلا بەختیارەوەندا نگەرانە؟ جێ نگەرانیە بۆ کورد، تەنیا بۆ کورد جێ نگەرانیە لەبەرەوەی ئەو ئیتیفاقاتی لەگەڵ کازمی بکرێ، واتە سنووری عێراق بەتایبەت، نەک سنووری کوردستان. ئەگەر ئەمران بە ئاشکرا بە ڕاشکاوایی باسی مەوزوعی کوردیان کردووە، مەسەلەن ئەگەر لە کۆبنەوەکانە مەسەلەن ئەمریکا فشاری هێنا بە سەر کازمی، پێی بووت بایە مەسەلەن تۆ ئەبێ چارەسەری وەزعی کورد بکەی لەوێ مادەی 140 لە سنوورەکانی کوردستانە، داراییە، سیاسەتە، تەعاملە لەگەڵ حکوومەتی هەرێمە، مەنفەزە حدودیەکانە. ئەمانە ئەگەر ئەو شتانە ناو بابەت بووایە هەڵبەت مەوزوعی تر بوو. بەڵام ئێستا حالیان ئەوان ئەڵێن سنووری یەکگرتووی عێراق، واتە کورد هیچ. ئەگەر بەو شێوەیە بێ، بازانم کازمیش هەنێ تەحەرکاتی خراپ بەکارێنە دژ بە هەرێمی کوردستان، دژ بە سیاسەتەکانی هەرێمی کوردستان. بەس چەند ئەم سەردانە بە پەیوەندی بە بازاڕی ئابووری هەوە هەیە بۆ پێی چەندین گرێبەست لە نێوان کۆمپانیەکانی ئەمریکی داوای عێراق ئەنجام دراوە؟ زۆر هەیە، بەڵام کێشەش زۆرە. ئەگەر بێت و ئەو ئەوانەی کە ئەو ئیمزای ئەو شتانەیان کردووە دەربارەی ئیقتصادی عێراق بێ یان دەربارەی ئەوە بێ کە بتوانن دیسانەوە شەریکات زیاتر بێتە ناو عێراق کە شەریکاتی ئەمریکیەکان، ئەوە کێشەیەکی دروستەکە کە لەگەڵ ئەم میلیشیاتەی کە ئێستا حالیان لە عێراقا باڵادەستە و خەڵکە کوژن و ئەواکەن و لە سەفاری ئەمریکیە دەن و تۆپ و هینە هاوێژن و عەزیەتی خەڵکە دەن زیاتر دەکەن. هەڵبەت وەزعی عەسکەری، وەزعی ئەمنی لە عێراقا بڕێک تێک ئەچێ
اگر امریکا بتوانه یارمتی کازمی بدات البته توانن او ایشا چارەسەر بکن بماویک نازانی ماوکت شنا چونکه ایران بردوام هانی جماعتکانی ادا بو خراب کردنی روشی عراق اوش لآره دایا امش چاروانی نتاکو بزانی تأثیری او گریبستانا نساس وزعی ساحه عراقیه چون ابیو بو کردیش چون ابی هشتان هیچان دغ نخستو حتاکو بزانی چیه یان چیه دکتۆر زۆر شارەزایان ئەم سەردانە بە ئێرانەوە گرێ دەدەن و دەڵێن کازمی لە جاتی واشنگتن لەگەڵ ئێران دانوستاندن دەکات. ئێوە چۆن لێ دەڕوانن؟ حەقیقەت من لەو بڕوایە نیم. هەرچەند کازمی ئەو سیاسەتمەدارە گەورەیە نییە، حتاکو بتوانی ئەم قەیرانە گەورەیە نێوان ئەمریکا و ئێران مەسەلەی ئێران و ئەمریکا مەسەلەیەترە. يعني كازمي لا تواني شارع سري أم قيرانة بكار أم قيرانة زور خوطنة دويكا مثلا أم قيرانة مثلا بلين چين لپشتيتي هريا بيتوا روسيا لپشت أو موضوعيا هني دولت استفادهان هيا بوخا بو يعني استفادهان كدوة العراقة دستي أنا نو موضوعتي سعودية لنبرو دستي لنو بابتك أما أنا بكازمي ناكري أما أقل بەڕامەیەکی داڕێژراو بە تایبەت بە قووەت یعنی بتوانێت لە ئاستی ئەم هەیکەلیەتە سیاسیە بدوولێتەوە ناتوانێت ئیشێتر بکەن مەسەلەن کازمی پێی ناکرێت هەنگاوێک گەورەتر بنێ لە حەجمی خۆی چونکە کازمی ئەو سیاسەتمەدارە نیە ئەمیشە یەکێکە لەوانەیە کە بە شێوەیەکی تائیفیگەری هێنایانەتە سەر کورسیەکە ویش مەسەلەن میلیشیاتە زەختیان کردووە دەسەڵاتدارانن کە لەناو عێراقا بە پشتی ئێران ئەخورن ئەوانە پشتیان لێگرتووە یعنی ئەم مەوزوعە کازمی کە خۆی پیشانەدا وەکو بە قەڵێکی سووری ئەوە نییە هەڵبەت لەسەر مەوزوعەکە دیارە ئاشکرایە ئەوەی بتوانێت مثلا ملیشیاکان نێرێ محاکمەی ئەوانە بکات کە پیاوە کوژن دزەکان هەمووی بخاتە سەر مەسەلا بڵێن محاکم و تەلەڤیزیۆن و خەڵک بیان ناسێت و حوکمیان بات ئەمە ئیشی وەقووەتە ئەگەر بتوانێت بەڵام بڕوا ناکەم کازمی لەو بەو شێوەیە بێت بتوانێت ئەو ئیشانە ئەنجام بدات کە تاکو ئێستا نەیکردووە دکتۆر کارزان موراد نوسەر و چاودێری کاروباری ڕامیاری زۆر زۆر سپاس باز بۆ ئێوەش